دیوانی بێ دڵ. خۆزگە داری خۆزیا بەردارە بوو. خۆزگە داری خۆزیا بەردارە بوو. یار لە حاڵم هەردەم ئاگادارە بوو. بێ سکاڵا هەر بەبێ ڕاز و نیاز هەر بە خەندە دەردەکەم تیمارە بوو. خۆزگە داری خۆزیا بەردارە بوو نیشتیمانم سەربەخۆ و ڕزگارە بوو بەرزە بوو ئاڵاکەمان هەر وەک گەلان دوشمنی ڕووڕەش لە داخا هارە بوو. خۆزگە بەو کاتەی کە هێشتا هەر نەبووم گیر و بەندی داوی هیچ دڵبەر نەبووم هەر بە هیوا بووم ببینم وەسڵی یار قەت لە بەندی بێ نیهایەت بەر نەبووم. خۆزگە دەمزانی لەبەر چی وا دەکەی. خۆزگە دەمزانی لەبەر چی وا دەکەی تیری موژگانت لە جەرگم ڕادەکەی. گەر لە تاو دەردی دەروونم یەک قەدەم بێم بەرەو ڕووت بۆ لە دەستم ڕادەکەی؟ خۆزگە شەوگاری لەگەڵ یار ساڵە بوو دەست لەسەر مل یانە لیمۆی کاڵە بوو. یا سکاڵای دڵ ئەبوو یا پێکەنین یا مژینی لێو و کوڵمی ئاڵە بوو. خۆزگە بەو کاتەی کە تۆم ناسی نەبام یا کە ناسیم سادە و دڵمردە بام یا گرفتاری ئەڤینی تۆ کە بووم هەر وەکوو مەجنوون لە کێو و هەردە بام. خۆزگە بەو ڕۆژەی کە هەردووک دوو بە دوو دادەنیشتین بۆ سکاڵا ڕوو بە ڕوو. بێ پەژارە دوور لە بەدکار و ڕەقیب ناو بە ناو ڕەیحان و گوڵ تێکەڵ دەبوو. 33 ساڵە کەوا من موبتەلای دوو چاوی تۆم هەر وەکوو فەرهادی بێستوون ڕەنجەڕۆ و داماوی تۆم وەک مەلێکی گێژە نادان من لە تۆ ڕووداوی تۆم وا ئەسیری ئەختەبووتی پەرچەمی شێواوی تۆم. خەیاڵم هاتە سەر هەستم بچم بۆ دیدەنی یاران لە دڵ دەرکەم پەژارە و غەم بکەم گەشتێ وەکوو جاران بە هیوا بووم کە بیبینم هەوارگەی کۆنی دێرینم بەهەشتی مایەی ژینم جوانتر بوو لە گوڵزاران. کە دیتم چۆڵ و وێرانە کەلاوە و پڕ لە بێگانە هەموو دانیشتوانی وا پەڕاگەندەن لە ناو شاران لە جێی باز و سەقەر بوومە دەڵێی لێی داوە مەی شوومە دڵم پڕ بوو لە ژان هات ئەشکی دوو چاوم وەکوو باران. بە ئاهی سەرد و غەمناکی گوتم خوایە چ بێ باکی. لە هەردوو عالەما تاکی، بکەی ڕەحمێ بە غەمباران. خەتامان گەر هەیە کوردین، لەبەر چی وات دروست کردین؟ هەموومان بێ ئەجەل مردین، لە ئەشکەوت و لە بن داران. بەڵێ ڕۆژی ئەلەس ئێمە بەڵێنی بەندەییمان دا کە تۆ خواوەندی ئێمەی ملکەچی تۆین نەک بە زۆرداران. ئەوەی ئەمڕۆ لەسەر کارن هەموو دووپشکن و مارن چ غەددارن دەپێون ئێش و نێش بۆ دوشمن و یاران. گەر تاڵبی دڵداری بۆ شادی و غەمباری بۆ کاتی و یەکجاری وەک باغی گوڵانم کچ. کوڕ جامی شەراب نۆشە کچ عارەقی سەرخۆشە ئارامی دڵ و هۆشە بۆ زەوقی شەوانم کچ. کوڕ شێرە لە مەیدانە کچ جەننەتی یەزدانە ئامادەی سەیرانە بۆ کاتی خەوانم کچ. کوڕ قازی مەهابادە کچ شیرنی فەرهادە چەن خانم و خانزادە ئاونگی شەوانم کچ. کوڕ مەردە لە مەیدانە کچ ئاسکی بیابانە غەم لابەری لاوانە ئارامی دڵانم کچ. کوڕ کاوەی ئاسنگەر کچ پوڕتەوی وەک ئەختەر بێگەردە وەکوو گەوهەر بۆ ژین و ژیانم کچ. شیوەنی بێ دڵ بۆ موخلیس. وا فەلەک لێی دا لە زەنگی قافڵەیەکی ماتەمین. بۆ سەرم شارە بە ڕێ کەوت لێی دەدا لافاوی شین. کۆچی دوایی کرد درێغا عالەمێکی پڕ هونەر جامعی شەرع و حەدیس بوو گرتبووی ڕێبازی دین. وارسێکی ڕاستەقینەی ئاینی بوو بێ گومان پەیڕەوی یارانی پێغەمبەر بووە و دوور بوو لە ژین. پایە بەرز و سۆفی تەرز و خوو ڕەوشت دیاری بەهەشت چەندە ڕوو خۆش بوو بە دایم دەم بە خەندە و پێکەنین. تافی گەنجی خۆی بەسەر برد هەر بە زانست و ئەدەب کاتی پیریشی وەها بوو مونزەوی و گۆشەنشین. سالکی ڕێگەی شەریعەت هەم تەریقەت پێکەوە دایە بەر شەق هەر وەکوو گۆ نەفس و شەیتانی لەعین. جا کە زانی ئەم جیهانە هەر وەکوو کاروانسەرا پشتی تێ کرد و بەجێی هێشت بۆ بەهەشتێکی بەرین. کاری خوایە ماتەم و شین و گرین بێهودەیە 52 ڕۆژێکی ماوە یەک بە یەک لە دوای دەچین. با ئەوەی پێویستە ئێمەش ئەی خەلیلانی خەلیل وا بکەین داوا بکەین با پێکەوە بە دڵ و یەقین. با بڵێین خوایە بە ڕەحمەت گردەکەی پیر داودی لێی ببێتە باغی جەننە شافعی ئەو بێ ئەمین. من لەبەر دەردی جودایی و کۆچی موخلیس بێ دڵم ناڕەوا نیم تازە گەر من سەر نەنێمە سەر سەرین. وا لە مێژووی کۆچی ئەودا چوومە دەریای ئەبجەدی لێی ببێتە باغی جەننە هاتە در دوڕی سەمین.